ئەگەر تۆ نوێژی ضحا بکەی خودای گەورە کێشەکانت چارەسەر دەکا مشکلەکەت حەل دەکات چونکە حەدیثی لەسەرە حەدیثێکی قودسی کە ئیمامی ترمذی ڕیوایەتی دەکات پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام دەفەرمێت خودا دەفەرمێت لە حەدیثی قودسیدا ابن آدم اركع لي من أول النهار أربع ركعات أكفك آخرة ئەی ئادەمینزاد چوار ڕەکعات چوار ڕەکعات لە سەرەتای ڕۆژەوە بۆم ئەنجامی بدە واتە دوو بە دوو چوار ڕەکعات نوێژی ضحا بکە ئەکفیکە ئاخرە خەمی هیچت نەبێ خودا دەفەرمێت خەمی هیچت نەبێ ئیمامی تەبەڕی دەفەرمێت ئەی کفاک شغلک و حوائجک و دفع عنک کل مکروه دەفەرمێت ئەگەر تۆ چوار ڕەکعات نوێژی ضحا بکەی خودای گەورە پێداویستیەکانت جێبەجێ.